بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على سيد المرسلين محمد وعلى آله وصحبه أجمعين. بنراني برز خوشوي سلام ورحمة خواهي قورتان نسر بيت خوش حالين لألقية كينوي برنامكتان برنامي داري وبازار بيتان شادة بينوا وكل ألقية بيشودة بلين ماندا بريارة بينج ألقى تايبتكين ببرسو بابتي زكاة بنو نشاني زكاتي مال ودارايكت زكات وبخشيني زكاتي مال يكيك لنشانا تشسباو دامزرا وكاني مروفي باوردار كناسينوي مروفي مسلمان بچن خصلتي إيماني وباورا لناو أو خصلة بن الرتيانة دا پروسو رشتبندي بخشين بشيويكي قشتي كبشك لو بخشينا من بريتيا لزكاتي مال مان. زكاة لروي تواجينا وو زمانواني لچوار شوي كتاب فقهي كان بريتيا لدياري كردني بريكي دياري كراو لماليشي دياري كراو يا لچن ماليشي دياري كراو بمشيويا كواتكاتيک مروفي باوردار خدا مالو دارا يكي پيه بخشيت مالو دارا يكي لهر بواري كابي وبغات رجي تايبتي خوي ابي بيري لاي اوبيت كزكاتي ام مالو دارا يچون دربكات خود زينوا لأركي زكاة وبخشيني زكاة مترسيكي گوريا نك مترسيكي قورة بتنها بوجياني هجارو كم درامتكان بلكو مترسيكي قورة بو آخرتو قيامي قيامتي خودي أو مروفاني كخويان لأنجام داني فريزتي زكاة أدزنوا و بيجغل چمكي زكاة چمكي صدقش من هي لقرآن بيروزا كخداي قورة پانزجار آماجي پيداو بگومان اماج پیدانی صدقه و زکات یا انفاق یان هر جور بخشینه کی دیگه هر همو امانه رشتبندیه کن منظومه کی متکامل و تواون هر نوهنان یکی یان زکات انفاق صدقه مبستی کی هیا لحالتی کی تایبتا اگر نا همویان پروسه کی تواوکارین لو روه او کسانی خوا مالو دارایی پی بخشیون پابند کرین لإسلام ببخشین او کسانش کمبتلان به هجاری و نداری وک اوی که قرآن تصنیفی کردو مرزنیا هجار و ندار بن مرزنیا فقیر و مسکین بن چندین تصنیف من هیا هشت پولین کردن من هی لو بواره و اوانه زکاة و خیر و صدقه ان پیشید بشیوه ایکی گشتی و هر وکو اماجه من ده زکاة تایبت و حالتیک انفاق تایبت و حالتیک صدقه تایبت و حالتیک صدقه لصدق و هاتوه و تا رازتی و رازگوی خوانکی اسلمینه لو رو کمروفیگ علی من خدام خوش بید شوین کوتی آینی خدام لبر خدا آمادم مالکم ببخشم خدای گوره بخشینی او مروف مسلمان سر راسی ناو ناو صدقه و هر وها مروف خوشی زور زور آتاج بصدقه و خیر کردن با رزگاری و سرفرازی خوی لقرآن پیروزا چندین جار آماجه اویتی آیا که مردوکان خوزگاه خوازن لکاتی اجلیانا مولتیان بدریتی بو اوی جیان بکن لمودوا یا لدوای مردنیان زیندو بکرینوا بو اوی جیان بکن یکمشته که خویان اقراری لسرکن فأصدق و اکم من الصالحین بو اوی که خير بكم صدقه بكم بو اويك الصالح و چاك و باش و سالم و مسالم بم بو چي
زنانه فرمون چونکه او پیناوت جهانی برزخ آخرت و لوه پاداشتی گوری خیر و چاکه کاری بوده رکوید و بگو من پاداشتی خیر و چاکه کاری زور لو گورت را که تنها لآخرت درب کوید هر وکو چند جاروتو مانا او مروفانه که چاکه کارن او مروفانه که خیر و مندن او مروفانه تندروسیان باشتره او مروفانه لروی پیوندی کمالایتی و سلامتر و تندروسترن او مروفانه لروی جیان کردن و تمندرشتره بن تمندرشی و عمر درشی لکردواری خومانه دعا گویی بتمن و ریسپی و خیر و مند و چاکه کار و صالحه کار مانه بایا قرآن پیروس نوی صدقی هنه و کوت من پانزه جیگه لقرآن دا خوای گوره آماجی لسر گرنجی و بهای صدقه داو و هر وحا پیغمبری عزیز من صلی الله علیه و سلم آماجه گلیه زوری داو لسر پرسو بابتی زکات زکات لناو کوی منظومه کتیب فقهی کانه به همو مذهب کانه و کتیب کونو نوی کان بشی که گوره و رکنه که اساسیه لبشی عبادات کاتی اما چینه خزمتی کتیبی که فقهی ابینین ام کتیبه تصنیف کرده و بگشتی با چوار بش بشی عبادات بشی معاملات بشی نکاح و طلاق بشی احکام و جنائیات قضا لناو بشی عباداتا یکی لفراوانترین بشکان بریتیه لبشی زکات که کوی وردکاری زکات لسر که پیویستا و بکی بدره دروستا او مالو سامانو دارایانی که زکاتیان تیا اکوید کامیا حکمتو فلسفه زکات چیه پاداشتی و اجری خواهی بو او کسانی زکات ادن چیه سزاو سرکونه کردن بو اوانی که لبر پرسیاریتی زکات خویاند زنو چیه همو ما نزانین لمیجوی اسلامی پیروزا روداوی کی مترسیدار من هیا لسروبندی کوچ کردنی پیغمبر صلی الله علیه و سلم لدوای دانانی گوره من ابو بکر خوایل رازی بید بخلیفه مسلمانان یکم جنگی پیشوا ابو بکر رای گیان بریتی بو لجنگی هلگراوکان پی نوین را حروب رده جنگی هلگراوکان جنگی هلگراوکان اوانی که خوید نوی که ورد بو اوپر سوبابتا کن پیانوایا جنگی هلگراوکان جنگی او جنگ نبو لگل او کسانی که بدین ببونه ولا دعای کوچ کردنی پیغمبر صلی الله علیه و سلم انما جنگ بو لگل او کسانی که دسیان لپیدانی زکات به بیت المال مسلمانان که شایوا بایا او جنگ لمیجوی مروفایتیا ناو انره یکم جنگ لپیناوی بر جواندی هجارا با پال پشتی هجارو کم درامتکان چونکه او کات زکات اگر کونک رایت و ند رایت دست خلیفه مسلمانانو لبیت المال و سلنوی اعادی توزیعی بو نکرایت سلنوی دابش نکرایت و نی اتوانی وکو پیویس امان جی خوی بپیکه هر وکو بدا خوال امرو سردمی ایمه زکات نی توانی و امان جی خوی بپیکت و لبر اوی کبر دوام ایمه خیر و مندی زور من هی سواز بو خواه بلان بدا خواه هجاری زورش من هی بتایبتی که هجاری و سوال کری هنده جار تکل بو با پروسی هجاری و اتاجی کراو با پیش دولمندکانیش اوانه که خدا نازو نعمتی که پیداون زور برچاورون نین با کی بدن وردکاری چون بکن و سرجمیریه که ورد نیه لآستی مزگوتکان لآستی شار و قضا و ناحیکان لآستی ولاتکان بشیوهی که گشتی که پیویس من با وردکاری با احصا و سرجمیری هیا که صندوقی زکات من هبه صندوقی زکات بتوانه همو دا حتکان کوب کاتوا لدستی که امینا به لجیر چاودیری که وردا به و جاری که تر بتوانه دا بشکر نو بکاد لهمو آستکانا لسر سی بنما که امام شافعی برحمت به
زور جوان دارشتنی بۆ کردووە کە ئەو سێ بنەمایەش لە بواری بەخشینە لەسەر بنەمای کیفایە لە کفاف کیفایە تمام الکیفایە کفاف یعنی برینەوەی فریاکەوتنی حاڵەتی لە ناکاو سۆشیال یان کیفایەت دابین کردنی موچەیەکی مەسۆگەر ئەوەندەی کە پێی بژین بە ڕەچاوکردنی باری تەندروستی باری کۆمەڵایەتی باری گوزەرانی ئەو کەسەیە ئەو خێزانە تەمام الکیفایە ئەوەیە کە تۆ بتوانی لە بازنەی هەژاری بیکەیتە دەرەوە کەسێک دەتوانێت شۆفێری تەکسیەک بێ کەسێک دەتوانێت ماتۆڕێکی سێتایی هەبێ کەسێک دەتوانێت لە ڕووی دەسرنجینیەوە وەساکار بێت وەسای دیوار بێت و خیات بێت یا هەر پیشەیەکی تری هەبێ فیتەر بێ یا بازرگان بێت یا حتی ئەگەر زەڕنگەر بێ پیشەیەکی هەبێ بەڵام سەرمایەی نیە سەرمایەی بدرێتێ بۆ ئەوەی کە بتوانرێ لە زۆنی هەژاری بهێنرێتە دەرەوە بۆ ئەوەی ڕێژەی هەژاری کەم بکەینەوە چونکە قسەیەکی جوان هەیە ئەڵێ گەورەترین خزمەت باشترین خزمەت بە هەژار ئەوەیە کە تۆ خۆت لە بازنەی ئەوان بێنیت بێیتە دەرەوە یان بتوانی چەند کەسێک لە بازنەی هەژاری بێننە دەرەوە ئێستا یەکێک لەو شتە جوانانەی کە لە مێژووی ڕێکخراوە خێرخوازیە ڕەسەنە ئیسلامیەکانە هەیە لە کوردستانە لە 30 ساڵی رابردوو بۆ نمونە رابطەی مرۆیی یەکێک لەو مێژووە جوانە پڕ لە سەروەریەی بۆ خۆی تۆماری کردووە لە ساڵەکانی ڕابردوو توانیوێتی دەیان هەزار مناڵ تەکەفول بکات موچەیان بۆ ببڕێتەوە هاوکاریان بکا سەرپەرشتیان بکا ئێستا ئەو مناڵانە لە پاڵ هاوکاریەکانی ڕێڕابطەی مرۆیی و لە پاڵ ئارامی خێزان خودا تەوفیقی داون بوونەتە شت خاوەنی بڕوانامەند دەرفەتی کاریان هەیە دامەزراون هەلی کاریان هەیە بزنس و بازرگانی خۆیان هەیە سەرمایەدارن دەوڵەمەندن موچەیەکیان هەیە ژیانێکی باشیان هەیە ئەمانە ئێستا دەیان کەسیان ئەگەر نەڵێن سەدان کەسیان خۆیان بوونەتە خێرەومەند و پشتگیری ئەو پرۆژەیە کەن و وەکو دەوڵەمەندەکانی زوو ئێستا ئەوانیشە بخشن خۆشەویستان ناوبڕێکی کورد وەرەگرین و دواتر بۆ تەواوکردنی بەرنامەکە دێینەوە خزمەتتان خوشەویستان جارێکی دیکە سڵاوی خوای گەورەتان لەسەر بێت لە پرسی بابەتی زەکاتی ماڵ و داراییەکەماندا گرنگەکە ئێمە بچینەوە خزمەتی پێغەمبەر صلی الله علیه وسلم لە سەرەتای ئاماژەماندا کە قورئانی پیرۆز لێوان لێوە لە چەمکی سەدەقە و ئینفاق و زەکات ڕشتەبەندیەکی ورد و بەرفراوانە وابەستە کراوە لەگەڵ شەو ڕۆژی تەمەن و وەرز و ساڵەکان بە شێوەیەکی گشتی بە شێوەیە کە هەتا زۆرترمان هەبێ ئەرکەکەمان قورستر هەبێت بازنەی بەخشینمان هەبێ فراوانتر و زۆرتر بێت بەڵام بزانین پێغەمبەر صلی الله علیه وسلم چی لەم زمینەیە فەرموو پێغەمبەری خودا صلی الله علیه وسلم خودای گەورە زەکاتی لەسەر حەرام کردبوو نەبوو ئەو زەکات وەربگرێت نەک هەر خۆی ئینەما خانەوادە موحتەرەم و بەڕێز و ئەزیزەکانیشی تەنانەت ئەگێڕنەوە جارێکیان پێشەوە حەسەینی کوڕی عەلی یا حەسەنی کوڕی عەلی لە تەمەنی مناڵیە دەنکە گەرمێک دەنکە خورمایەک لەسەر سەبەتەیەکی خورما هەڵەگرێ کاتی پێغەمبەر صەڵی الله علیه وسلم ئەزانێت کە ئەمە خورمایە ماڵی زەکاتە نەهی لێەکە لەوەی بیخوا سێ جار پێ فەرمەیە کخین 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 نەیخۆی نەیخۆی ڕێگری لێەکات ئەمە زانایان قسەیەکی جوانیان هەیە ئەڵێن بۆیە خودای گەورە مەنعی وەرگرتنی زەکاتی لە پێغەمبەر کردووە صەڵی الله علیه وسلم لە خۆی و خانەوادە موحتەرەمەکەی بۆی هیچ کەسێک گومان وانەبات بوترێت محەممەد هانی خەڵکەدات بۆ ئەوەی زەکاتی ماڵی بۆ بێنن بەڵام بیخاتە گیرفانی خۆیەوە نەخێر
زۆر گرنگە ئەم خەسڵەتە کە خودای گەورە پێغەمبەری لێ پاراستووە صلى الله عليه وسلم. لە ڕوویەکی تریشەوە پێغەمبەری خودا جوانترین پێناسەی بۆ هاوردە و هەناردەکردن کۆکردنەوە و دابەشکردنی زەکات کردووە. دەفەرمێ بێ بزانن أن الله افترض عليهم صدقة في أموالهم تؤخذ من أغنيائهم وترد على فقرائهم. أما جوانترين بيناسي نبوية جوانترين بيناسي بيغمبر صلى الله عليه وسلم بو برسي زكاة أفرمي بيان بلي أي معاز كخداي قورا زكاتي لسر بيويس كردون صدقي لسر بيويس كردون اوانيان كمالي بيدراو كام زكاتا لدولة من دكان ور اجيريت دابا شكريتاو بسر هجارة كانا قسيكي زور جوان هيا او تري دولة من دي وظيفيكي كومالاياتيا بو مانايي كمروف حتى دولة من تربيت ئەبێ بازنەی بەخشینی فراوانتر و زۆرتر بێت، ئەبێ دەرفەتی خۆشگوزەرانی بۆ دیگەران دەوروبەرەکەی باشتر بڕەخسێنێت. ئەم بابەتە بابەتێکی مهمە کە پێغەمبەری خودا صەڵی الله عەلەیهی وەسەلەم بە وردی ئاماژەی لەسەرداوە کە زەکات لە دەوڵەمەندەکان وەردەگیرێت و ئەدرێتەوە بە هەژارەکان. لەوەش گرنگتر أويا إن الله افترض عليهم خدا فرزي كردوا باسك باسي ميزاجي كسنية معملية لقل خدايا توي دولمندي باريس أبي لو دلنيابي معملة لقل خدايا كي لبرو خداي قورك بو بخشينا كان من بو زكاة وصدق كان من دو مرجدانا وبريزان يكم نابي من تبكين بسر او کسی که پی بخشید اگر من نبوم آیتو لبرس آمردی اگر من دستم نگرتی تا آیتو نا اوی باو کرا ایستا اگر من فریاد نکوت ما ایستا کس نی ازانی تو لپی بوید هزاران قصه سار دو سری لو شیوه دو هم نابه ازیتی بکید ببیده هوی ازاردانی ازاردان بزمانی وطن بزمانی آماجا یا بشیوه فعلی و کرداری لبروی خیری پی اکی بی کیت خدمت کاری خود بی کیت کویل و بردستی خود نه قرآن فرمید یا ایها الذین آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والاذى خوی گورا فرمید ای باورداران اگداری خودتان بن بخشین و خیر و صدق کانتان پوچ مکنه و بطالی مکنه و بچی بالمن بمنت کردن لەگەڵ والأذى ئازاردان کەواتە تۆی دەوڵەمەن کە خودا نیعمەتێکی پێداوی شوکرانەی خودای لەسەر بکە. چەند جوانە دەیان نمونەی وام بە چاوی خۆم بینیوە دەوڵەمەندێک بە متمانەوە لەگەڵ کەسی قسەکە ئەڵێ مامۆستا فڵانە کەس من ئەم هاوکاریم هەیە بۆ فڵانە کەس بەس یەک داواکاریم هەیە تخواوا کەس نەزانێ یا با فلانە کەس کە ئەیدرێتێ نەزانێ کە هی منە بۆ ئەوەی تووشی ئیحراجی نەبێت حەتا نەک ئەوە بۆ خەڵک بۆ مزگەوتەکانیش دەنانەت ئەڵێ نەزانێ لەم ڕووداوانەی کە ئەم چەند ڕۆژە ڕووداوی کارەساتی جەرگ بڕی بوومە لەرزە لە تورکیا ڕوویدا لە مانگی پێشوا لە سووریا ڕوویدا کابرایەکی پاکستانی چۆتە سەفارەتی تورکی لە ئەمریکا چەکێکی بانکی داناوە 30 میلیۆن دۆلاری لەسەر نووسیوە 30 میلیۆن دۆلار ببەخشێت بەبێ ئەوەی بەهێڵێ هیچ کەس ناوی بزانێ و ناوی ببرێت. ئەمە چەند جێگەی شانازیە ئەم ئومەتە ئەگەر بێتەوە هۆشی خۆی لەسەر تاسەری تورکیا کاتێ بانگەشەی ڕاگەیاندن بانگەشەی کرد بۆ بەخشین تورکیا یەک دڵە یەک دەستە 160 میلیارد دۆلار کۆبوویەوە. ئێمەش لە دنیای ئێمەش ئابەداخەوە
ئەبینی نەک پرۆسەی بەخشین زۆر سست و خاوە بە پێچەوانەوە بە هەدەردان زۆرە بە پێچەوانەوە ئیختیلاس و گزی و دزی و فروفێڵ زۆرە بە پێچەوانەوە دەستگرتن بەسەر قوتی خەڵکە بۆتە دیاردە بۆیە ئیسلام هاتووە وەک بەرگریکارێکی سەرسەخت لەگەڵ هەژار و نەدارەکانە لەبەرەی ئەوانە وەستاوە مخاطبەی دەوڵەمەندەکانە کات تا لە ماڵ و داراییەکەیان بەشێک دیاری بکەن بۆ دەستگرۆیی و خۆشگوزەرانی ئەوان قسەیەکی جوان هەیە لە کتێبی کەسبا ئیمام محەممەدی شەیبانی حەسەنی شەیبانی ئەگێڕێتەوە چیرۆکێکا لە جارێک دەوڵەمەندێک و هەژارێ پێکەوە گفتوگۆیانە کرد دەوڵەمەندەکە وتی خودا تەنها لەبارەی لەگەڵ ئێمە لە قورئانە قسەی کردووە لەگەڵ ئێوەی هەژار خودا هیچ قسەیەکی نەکردووە هەژارەکەش وتی ڕاستەکەی خودا لەگەڵ ئێوە لە قورئانە قسەی کردووە بەڵام لەبارەی ئێمەوە قسەی کردووە ئەمە زۆر زۆر گرنگە کە دەوڵەمەندەکانمان بزانن خودا ماڵ و داراییەکی پێداون لە ناو ئەو ماڵ و داراییەیە بەشی هەژار و کەم دەرامەتەکان بەشی نەخۆش و بێوەژنەکان بەشی ئاوارە و دەربەدەرەکان بەشی قوتابیە هەژارەکان بەشی پیر و پەککەوتەکان بەشی هەموو چین و توێژەکان کە ئاتاژی و هەژاری دەرگای پێهەڵچنیون ئەبێ بزانێ کە بەشێک لە ماڵ و داراییەکەی ئەو لەلای ئەمە ئەگەر نەیداتێ بۆی ئەبێ بە تاوانێکی گەورە لێرەدا و بەم شێوەیە دێینە کۆتایی ئەم ئەڵقەیە تا ئەڵقەیەکی تری بەرنامەکەتان بە خودای گەورە و باڵادەستان ئەسپێرین والسلام علیکم و رحمەت اللهی و بەڕەکاتوهو